خۆتان ئەزانن ئەم شوێنە هەم شوێنێکی سەختە هەم شوێنێکی زۆر ساردە و زەویەکە بەستوویەتی کە وەختێک بە ڕۆژە بەفرەکە تواوە تۆ ئێستاکێ یەکپارچە بووە بە شووشە و سەهۆڵبەندان. ئەو گەنجانەی کە ڕۆشتوونەتە سەرەوە پێنج گەنجن هەر بۆ گۆڕینی کەش و هەوا و بڵێن سەر کەشیەکی خۆیان ڕۆشتون بەس دیارە لەوێ گیریان خواردووە ئیستاکێ پێنج کەس لە سەرەوەن و جەماعەتی قایمقامەوانیش هەر لەوێن ئێمە تیمەکانمان ناردووەتە سەرەوە سەیارەی تایبەت نەبێ بە زنجیرەوە نەبێ ناتوانێت سەرکەوێتە سەرەوە ئەوتانێ خۆتان ئەیبینن سەیارەکەی من سەر ناکەوێ و پێویستمان بە سەیارەی کەی هەیە زنجیر ببەستێ ئەوسا وەکو بتوانین بگەینە ئەو شوێنەی کە ئەوانی لێیە. کاک عابدین وەک تیم بەرگری شارستانی ئامۆژگاریتان چیە لەم کاتانەیا کە هاوڵاتیان بەم شێوازە نەیەنە دەرەوە بۆ ئەوەی کە نەبنە هەم بارگرانی بۆ ئێوە و بۆ خۆشیان؟ بەداخەوە ڕاستیەکەی ئەو خەڵکە نازانم خۆی لێ زیادە نازانم بۆچی سەرکەشی ئەکا یانی ئێمە هەمیشە و دایم ئامۆژگاری گەنجانەکەین بە تایبەتی لە ئەم حاڵەتانە لەم وەختانە کە دنیا ساردە کە دنیا ئەی زەوی ئەی بەستێ و شاخی شاخێکی وەکو ئەم شاخیش نورێیە کە بە هاوینیشا ساردە ئێستاکی ئەوان هاتوون لەوێ گیرە خۆن یانی بۆ خۆیان خەتەرە بۆ خۆیان خراپە ئەوەتانێ ئێمەش لە خزمەتی هاوڵاتیان ناین بەڵام ئومێ دەکەین کە ئیتر هەر کەسێک بۆ خۆی خۆی بپارێزێ سەلامەتی گیانی خۆی بپارێزێ ئەو گەنجانە پێویست ناکا مەسەلەن خۆیان بخەنە خەتەرەوە هەر حتا بە لە ڕووی دینیشەوە لە ڕووی دینیشەوە پێویست ناکات ئینسان خۆی بخاتە مازەقە و ناڕەحەتەوە ناڕەحەتیەوە ئومێد دەکەین ئینشاڵا بە سەلامەتی بێنە خوارەوە و لەگەڵ تیمەکانی ئێمە.